زگای کرکوک ببری ملیاری کو 500 میلیون دینارو لسر بودجه پترو دلار دز بزیا بزیا کردنی پروژه قرتاو کردنی رگای بازنی داقوق دکات لو باری او امیر خوا کرم سروچی انجمنی قزای داقوق اماشی بو او کرد با پشتیوانی اداری کرکوک هولی زیاتر ادن موزیا بزیا کردنی پروژه گرنگو استراتیژی هاولاتیانیش سایشی رولی اداری پارزگای کرکوک دکات اداری پارێزگای کەرکووک لە پێناو خزمەتی زیاتری دانشتوانی سنووری پارێزگاکە هەوڵ و تەقالەکانی چڕ کردووەتەوە و دەستی ئاوەدانی گەیاندووەتە زۆرێک لە گەڕەکەکانی شارەکە بە قەزا و ناحیەکانیشەوە. لەو چوارچێوەیەشدا لە قەزای داقوق پرۆژەی قیرتاوکردنی ڕێگای بازنەیی داقوق جێبەجێ دەکات و کە چەند گەڕەکێکی ئاوەرەنشینیش دەگرێتەوە. ئەو پرۆژەیە بە بڕی 1.5 میلیۆن دیناری عراقی لە سەر بودجەی پترۆ دۆلار تەنخان کراوە و دڵخۆشی دانشتوانی قەزاکەشی لێ دەکەوێتەوە و هاوڵاتیانیش سایشی ڕۆڵی ئیداری کەرکووک و قەزا داقوقیان کرد. خوشی لە دکتۆر نەجبەدین ئەگەن بۆ ئەم پرۆژەی کەوا پێشکەشی کردە بۆ خەڵکی کەرکووک بەڕاستی ئەم لە مدەی لە ماوەی ئەم 3 ساڵە باشترین کاری بۆ جەماعەت کەرکووک کردە و هەروەها دەستخۆشی لێ ەکەین بۆ ئەم پرۆژەی کەوا بۆ قەزا و ناحیەکانی دەوروبەری کەرکووک کردە تایبەتی قەزای داقوق و زۆر زۆر دەستخۆشی لە ڕئیس ئەنجومەن قەزای داقوق ەکەین دکتۆر ئەمیر بۆ ئەم پرۆژەی کەوا بۆ خەڵکی داقوقی کردا خۆشی لە دکتۆر نەژمەدین ئەکەین و دووەم لە دکتۆر ئەمیر کە حوری باشی داوە بۆ ئەم قەزایە ئەوە تا شارەکە بە چاو خۆتان ئەیبینن نەکو بری یانم ئێمە قسەی زیادە یا شتێککردنی ئەوە تا ئەیبینن حەتاکو جۆرۆپێر هەق قوڵچڕپاو بی ئەوەی بڕۆ لەخوا بە زیاد بێ حوری باشی داوە دکتۆر ئەمیر ئستا هلا و حوری باشی داوە بۆ شارەکە بێ فەرق و جیاواز و سوپاسی ئەەکەین سوپاسی ئیداری دکتۆر کەرکووکەکەین دکتۆر نەژمەدین بەڕاستی حوری باشیان داوە بۆ ئەم قەزایە بۆ ملەتی کورد و عارەب و تورکمان و لەم قەزایە پێشەکی سوپاسی بەڕێز دکتۆر نەژمەدین ئەەکەین پارێزگاری کەرکووک بۆ پرۆژانی کە کردێتی لە شارەگا لە کەرکووک و لە دەوروبەری کەرکووک بەڕاستی جێی دەستی دیارە و لە قەزای داقوقیش بەڕێز دکتۆر ئەمیر کە سەرۆکی ئەنجومەنی قەزاکەیە زۆر پرۆژە کراوە لە داقوق و دەستخۆشی لێ ئەکەین و هیوادارین پرۆژە زیاتر بکرێت جێی دەستی دکتۆر دیارە لە داقوق سەرەتا دەستخۆشی لە مەرەز دکتۆر نەژمەدین ئەکەین پارێزگاری کەرکووک بۆ ماوەی ئەم 3 ساڵە کۆمەڵێک پرۆژەی جوانی کردووە بۆ شارەکەمان بەڕاستی جێگەی دەستی دیارە داواکارین ئینشاءاللە پرۆژەی چاکترمان بۆ بکە و بە تایبەتی لە بواری ڕێگەوبانە و تەپڵێتکردنی جادەوبانە و زۆر خزمەتگوزاری تر و هەروەها دەستخۆشی لە ئیدارەی داقوقەکەین بە تایبەتی دکتۆر کاک ئەمیر خواکەرەم بەڕاستی شەرساوە بە کۆمەڵی پرۆژەی باش لە شارەکەمانە کوردێتی لە قەزاکەیە جێگەی دەستی دیارە دەستخۆشیان لێکەین و بە تەمای پرۆژەی زیاتر ئینشاءاللە دکتۆر ئەمیر خواکەرەم سەرۆک ئەنجومەنی قەزای داقوق ئاماژەی بەوە کرد هەوڵ ئەدەن پرۆژەی زیاتر بۆ ناوچەکان جێبەجێ بکەن و ئەویش بە فاڵپشتی ئیداری پارێزگای کەرکووک لە درێژەی پرۆژەکانی ئەنجومەنی قەزای داقوق بێگومان جادەی حەولی داقوقە کە بە بڕی 4 کیلۆمەتر و واتە نزیک 1.5 ملیار لەلایەن ئیداری کەرکووکەوە بە سەرپەرشتی ئەنجومەنی قەزای داقوق و ڕێگاوبانی کەرکووک و پرۆژەکە لە بواری جێبەجێکردنایە هەر وەک چۆن بەڵێنماندا بوو بە ئاوارە سەربەرزەکانی قەزای داقوق کە ئەو پرۆژەیان بۆ تەواوەکەین ئەوەتانێ بە شێوازێکی مەیدانی ئێمە خۆمان ئەمڕۆ سەردانی ئەم پرۆژەیەمان کردووە زۆر زۆر سوپاسی ئەو کەسانە ئەکەین کە بەڕاستی لێرەدا کارەکەن لەسەر ئەم پرۆژەیە بۆ زیاتر خزمەتکردنی سەرجەم خەڵکی بە شەرەفی قەزای داقوق و بە تایبەتی ئاوارە سەربەرزەکان ئیدارەی پارێزگای کەرکووک لە ماوەی 3 ساڵی ڕابردوودا چەندین پرۆژەی خزمەتگوزاری پێشکەش بە شاری کەرکووک و قەزا و ناحیەکان کردووە و ئەمەش لە پێناو خزمەتکردنی هاوڵاتیان و ڕزگارکردنیان لەو گرفتانەی هەیان بوو محەممەد ئەڵماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داقوق بەهۆی تاونەبوونی حسابی قانونی و ڕێکنەکەوتنی لایەنەکان لەسەر تێپەڕاندنی بودجەی گشتی عێراق جاریشی دیکە دانیشتنی ئەنجومەنی نوێنەران دواخرایەوە محەممەد خالیدی